یەکی شوباتی هەموو ساڵێک لەم دەرگایەوە دێنە ژوورێ بەچاوی پڕفرمێسک لە سەرگۆڕی شەهیدەکانیان ڕادەوەستن و بەدڵیش بەڵێن دەدەن کە لەسەر ڕێگەی خەبات و باوەڕی ئەوان بەردەوام بن. مەهدی خۆشناو و زەردەشتی کوڕی پێکەوە لە کارە تیرۆریستیەکەی یەکی شوباتی 2004 شەهید بوون دوای تێپەڕبوونی 16 ساڵیش بەسەر ئەو کارەساتەدا کە سوکارەکەی وەک خۆیان دەڵێن تەنها یەکڕیزی و یەکگرتووی کوردستانیان سەبووری بنەماڵەی شەهیدان دەداتەوە. ئەو بەرپرسیارەتی کە ئێستا لەسەر بەرپرسەکانە بەڕاستی هەر یەکەیەکەیان لە گەورەکان تا کچترین بەرپرسیارە لە فەرمانبەیەک فەرمانبەریەک دەبی هەست بۆ بەرپرسیارەت کە ئەو تەمسیلی خۆی ناکە تەمسیلی خوێنی دایان هەزار شەهید دەکاتن. پاراستنی ئەو ئەزموی ئێستا بەرپرسیارەتی زۆر گەورەیە لە هەموو لایەنەکان. هیوادارین هەست بۆ بەرپرسیارەتی بکە. خانەوادەی شەهید دڵی بریندارە خەڵک منداڵی شەهید بووە بەڕاستی قوربانی داوە منداڵ بە یەتیمی گەورە بووە ئاسان نییە بەڕاستیش یعنی ئەو قوربانی کە درای ئەوەی کە تێدا یاس پێ دەکاتن. چاویان ماز دەکەین دەستی ئەو بەرپرسانە ماز دەکەین یەک ڕێزی بپارێزن ئەو ئەزمونە بپارێز. دوای جێهێشتنی گۆڕی شەهیدەکانیان نەک تەنها ئەمان بەڵکو تەواوی پێک هاتە و لایەنە سیاسیەکانی کوردستانیش تا دەگاتە سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان هەموو ساڵێک و لەو یادەدا ڕوودەکەنە مۆنۆمێنتی شەهیدانی یەکی شوبات لە هەولێر. لە پێشی هەمووانیشەوە مەسرور بارزانی سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان تاجەگوڵینەی ڕێز و وەفای پێشکەشی شەهیدان کرد. پارتی و یەکێتی کە لە یەکی شوباتی 2004دا پێکەوە بارەگاکانیان کرایە ئامانجی تیرۆریستان و ئەمڕۆژ لەو ساڵیادەدا هاوشانی یەکدێ ڕاوەستاون و یادی شەهیدانیان دەکەنەوە. پارتی دیموکراتی کوردستان لەسەر زاری وتەبێژەکەیانەوە جەخت لە بەردەوامی خەباتی لایەنەکان و یەکگرتووی کوردستانیان دەکاتەوە. یەکی شوبات کە دوشمن واتەسەوری دەکرد دەتوانێت شکستمان پێ بێنە دیان کێشەمە مدروستکە، بەڵام یەکی شوبات بۆ هۆی زیاتر لێگنزیک بوونەوەی لایەنە سیاسیەکانەوە بوو هەوێنی تەقریبەن یەکڕیزی و لێگنزیک بوونەوەی هەموو لایەنەکان بۆ ئەوی کە بتوانن بەرەنگاری ئەو تونوتیژی و ئەو تونڕاویانە بنەوە کە ئەوان هەوڵیان دەدا کە کوردستانی پێ بشێوێن. دەستی ڕەشی تیرۆر بێ جیاوازی کردن لە نێوان پارتی و یەکێتی مسلمان و مەسیحی گەنج و پیر و تەنانەت منداڵیشی کردە ئامانج و لە یەکی شوباتی 2004دا زیاتر لە 101 سەرکردە و ئەندام و لایەنگری پارتی و یەکێتی لە نێو هەردوو بارەگای لەقید و مەڵبەندی سێ لە شاری هەولێر شەهید کرد و بە دەیانی دیکەش بریندار بوون. هێمن حسێن، کوردستان 24، هەولێر.